تا ئێستا دیار نییە یەکێتی و پارتی بڕیاری چی دەدەن لەبارەی پۆستی سەرۆکۆماری عێراقەوە ئایا پێکەوە بە کاندیدێکی هاوبەش دەگەڕێنەوە بەغدا یا بڕیاری ئەوەیان داوە ماڵیان جودا بێت و هەر لایەنە و بە کاندیدی خۆیەوە بچێتە کێبڕکێوە بەرپرسێکی یەکێتیش ئاشکرای دەکات پارتی سوورە لە داواکردنی پۆستی سەرۆکۆمار بۆ ئەم خولەی پەرلەمان دوێنە پێنجشەمە دەی دووی 2022 مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ بافڵ تاڵەبانی هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی کوردستان کۆبوویەوە و بە گوێرەی سەرچاوەکانیش ژمارەیەک پێشنیاز لە نێوانیاندا ئاڵوگۆڕ کراوە بەڵام هەردوورە تەواوی پێشنیاز و گفتوگۆکانی نێوانیان هێشتۆتەوە بۆ بڕیاری مەکتەبی سیاسی و ئەنجومەنی سەرکردایەتی حیزبەکانیان ئێوارەی دوێنێ مەکتەبی سیاسی یەکێتی بە بەشداری بافڵ تاڵەبانی کۆبوونەوەی خۆی ئەنجامدا بەڵام بە گوێرەی زانیارییەکان نەیانتوانیوە بڕیار لەسەر هیچ کام لە پێشنیازەکانی پارتی و خودی بارزانی بدەن بۆیە ئەمڕۆش درێژە بە کۆبوونەوەی مەکتەبی سیاسی دەدەن و لە چوارچێوەی پاکێجێکدا بۆ چوونی خۆیان ئامادە دەکەن و سبەینێ لە کۆبوونەوەی ئەنجومەنی سەرکردایەتیدا ورتر گەنگەشەی دەکەن بارزانی لە کۆبوونەوەکەی دوێنەی پیرمە بە تاڵەبانی وتووە پێشنیازی ئێمە ئەوەیە بۆ ئەم خولەی پەرلەمان کە چوار ساڵە پۆستی سەرۆکۆمار بۆ پارتی بێت و لە بەرامبەردا تەواوی بەرکەوتەکانی دیکەی حکوومەت لە پۆستە سیادی وەزاریەکان بۆ یەکێتی بێت بارزانی لەبارەی پۆستەکانی هەرێمیش کە تا ئێستا نەزانراوە باسی کامە پۆستەی کردووە بە بافڵ تاڵەبانی وتووە جگە لە پۆستەکانی بەغدا ژمارەیەک پۆستی دیکەش لە هەرێمی کوردستان بە یەکێتی دەدات تەنها ئەم چوار ساڵە دەستبەرداری پۆستی سەرۆکۆمار ببێت لەو بارەیەشەوە کەریم شکور ئەندامی سەرکردایەتی جێگری سەرۆکی فراکسیۆنی یەکێتی لە ئەنجومەنی نوێنەران بە دەنگی ئەمریکای وتووە تا ئێستا پارتی سوورە لەسەر داواکردنی پۆستی سەرۆکۆمار بۆ ئەم چوار ساڵە بەڵام ئێمە وەک یەکێتی ئەم پۆستە بە پشکی خۆمان دەزانین حبیب محمود جاف چاودێری سیاسی لەو تارکدا کە لە بەشی قەڵەمی میدیای شارپرێس بڵاوکراوەتەوە ئاماژە بە هەوڵەکانی پارتی دەدات بۆ ئەوەی هەرچی پۆستە سیادیەکانی عێراق و هەرێمی کوردستانە لە دەستی یەکێتی بهێنێتە دەرەوە و دەژڵێت پارتی بەوردی پلانی بۆ ئەم بابەتە داڕشتووە ئەو چاودێرە سیاسیە پێی وایە پێدەچێت پارتی بە پلان ورتر بیر لە حزووری زاڵی خۆی بکاتەوە هەم لە هەرێمی کوردستان و هەمیش لە عێراق بەتایبەتی دوای کۆچی مامجەلال هەروەها دوای ئەوەی لە کۆنگرەی چواری یەکێتیدا جی لە محافیزکارەکەی یەکێتی بەرامبەر پارتی خەریکە هەموو دەسەڵاتی سیاسی و حیزبی و عسکەری لەدەست دەدەن ئەگەر چی دوای بەرکەنارخستن و دەرکردنی باڵە بەهێزەکەی لاهور شێخ زەنگی پارتی ئاهێکی بەبەرداهات بەڵام پارتی نەخۆی هەست بە ئەمان دەکات و نە حکومەتیش بە ئەمان دەزانێت لەمانەوەی یەکێتی وەک هێزێکی سیاسی و عسکەری و خاوەن جوگرافیا زیاتر لەو بارەیەوە نووسیوێتی پارتی بە پلان و بەوردی کاری کردووە و کار دەکات بۆ ئەوەی هەموو پێگە گرنگ و سیادیەکان لە هەرێم و عێراق لە دەستی خۆیدا توندگرێ بدات ماوەتەوە بەغداد تا ئێستا لە حکومەتی عێراقدا بێجگە لە سەرۆکۆمار هیچ پۆستێک چەسپاو نییە بۆ کورد بۆیە لە ئێستادا پارتی پێی وایە کاتی ئەوە هاتووە ئەو پۆستەش گرێ بدات بە پۆستە سیادیەکانی ترەوە و بیخاتە دەستی خۆی بۆ ئەمەش هەموو تەنازولێک لە پۆست و شتی تریش دەکات بۆ یەکێتی ئەوەی تا ئێستا زانراوە ئەوەیە زۆرینەی مەکتەبی سیاسی یەکێتی پێداگریان کردووە لە کۆبوونەوەی ئێوارەی دوێنەیان لەگەڵ هاوسەرۆکەکەیان و پێیان وابووە نابێت و ناکرێت و باش نابێت بۆ یەکێتی لەو پۆستە بەرامبەر هەر پۆستێکی دیکە تەنازول بۆ پارتی بکات دوێنێش لە دیدارێکدا لەگەڵ میدیای نزیک لە پارتی فەریدون عەبدولقادر گفتوگۆیەکی نێوان خۆی و مەسعود بارزانی ئاشکرا کرد لەبارەی کێشەکانی نێوان پارتی و یەکێتی و چارەسەری کێشەکانی پۆستی سەرۆکۆمار و جەختی کردەوە پارتی و یەکێتی ڕێک دەکەون